سەرچاو، فەرموو. قادر نادرم، چۆنی کاک ئومێد؟ فەرموو کاک قادر. ئەو ڕۆژەش نامەکەم لۆت ناردبوو، بۆ خۆشت پێویست ناکە پێت بڵێم ئەو دەنگە چۆنە و چۆن نییە. دەمیش پێویست ناکات جوابت دەمەوە، لۆ جوابت دەمەوە؟ ئەتوو چیت جوابت دەمەوە؟ یعنی وەڵای لە هەموو ئەرێ وەڵا هەویەی ڕۆژ هەویە ڕۆژنامەنووسی جیهانی لۆ بنێرم کە هەموو حزبەکە هەوێ لە بۆ تو کردیە لە تو بێ ئاقرترە، ئەوەی هەوێ لە بۆ تو کردیە باشە. ئێخر وەزعی هەولێرێ زۆر باشە. جێدەمن. سەبر، هێدی بە، بە هێدی قسە بکە، فێر بە. وەکی تو ئەوەیە. فێر بە، فێر بە، هدی هێدی بە وزانی. ئەو دەنگە بڵاو دەبتەوە، خاوەنی ئەو ئەتەکێتەی محافزی. هەمووی بڵاو کەوە. بڵاو دەکەمەوە، بڵاو دەکەمەوە، خاوەنەوە تەکێتە. ئەگە پیاوی وەرەوە، پیاو بە هەمووی بڵاوکەوە. جارێکی داخم کردی تەمبێ بە ئەمن لەگەر ئینسان. ئەتو بە من دەڵێ خوێڕی؟ ئومێد خۆشناو بە من دەڵێ خوێڕی؟ ئەگەر خوێڕی نەبێ تەسەروفاتانە ناکەی، بەڵێ خوێڕی. کورە ئەژدادت خوێڕیە، باشە، ئەژدادت خوێڕیە. خوێڕی بەس ئەتو بیسەلمێنە بزانم چ ڕۆژنامە نووسێکی. ئەمن هەویە لۆ دەینم، بەس ئەوە ئەتەکێتی محافزەکی هەولێرەیە کە خاوەنی ئەو زمانەیە، خاوەنی ئەو زمانەیە. ئێ دەزانم، لەبەر ئەوەی فعلەن ئەم کاری تیرۆریستی و دزی ناکەم، لە بە هەندێ بێ عەقڵم، بێ عەقڵن وەچینگۆ. عەقڵت نییە، قەپات کە بڵاویشکەوە، پیاو بە بڵاویکەوە، ئەمن جوابی تو نادەمەوە. جوابی تیرۆریست و بەعسیەکان دەدەنەوە، جوابی هەرچی ئەوانەی دەعمی تیرۆر دەکەن، ئەو هەموو دزی و تاڵانیەی دەدەیەوە، وانە؟ جوابی هەموو ناڕاستیەک دەدەمەوە، بەڵام جوابی ئینسانێک نادەمەوە. تو لەوێن دەردانشتی لێرە چ بێقیمەتی هەیە دەیکەی. بێقیمەتی وەکو چییە ئومێد خۆشناو؟ بێقیمەتی ئەو تەسەڕفاتانەیە ئەتوو دەیکەی. وەکو چ؟ چ یعنی؟ وەتو وەکو محافزی وەرە بەمە بڵێ، وەرە. وەرەوە لە هەولێرێ، ئەتوو لەوێ دانیشتی بەبەر سێبەرێ، دەتەوێ خەڵکیەوە بکەی بزانم ئەتوو چ مەبدە ئەکەتێ. ئەتوو کۆیلەی، ئەتوو هەموو خەڵکت لەلای کۆیلەیە، ئەتوو ئەکبەر کۆیلەی. قەپات کە و بڵاوی. قەپات ناکەم، نام وەرە، وەرە بزانی. لە بۆ من نەکەی. لۆ دەکەم، محافزی هەولێرێش 2 میلیۆن کەس لە ملیا ئیجباری جواب دێوە. کاچی من خۆ من لۆ شەخسیم نەکردیە، ئەتوو ئیجباری ئیجبار چت کردیە لەمە زیاتر؟ لە حزبەکەتم زیاتر لە ئەوروپای ئیش لە بۆ کورد کردیە، حزبەکە دەعمی تیرۆریست و ئەنفالچەکانی کردیە، ئەمە بوو لۆ ئەنفال داوەشەی زەلام. ئەلو. ینی ئەوانەمە کە مەعاناتیان هەیە، ئی ئەوانەمە کە ناخۆشیان هەیە، ئی ئەوانەمە. بەڵێ، جورئەت دەکەی بچی برێ لۆی هەشتی حەسارۆکتان 10 ساڵە بگە کەنجینێ دەکەی، جورئەت دەکەی ئەو هەموو دۆنمە زەویەی ئەو بنەماڵای ها جورئەت دەکەی بچی؟ ئەدی ئەو هەشتی حەسارۆک 100 جارە نامە لۆ دەنێرن، لۆ جوابیان نادەیەوە؟ ئەی ڕەشینی. کۆرایی چاوی تو، بە کۆرایی چاوی تو، ئەوانەی دەیانەوێ هەشتی حەسارۆک بکەنە مەوزوع، چارەسەری دەکەین و لە خزمەتی خەڵکی خۆمانداینا. 10 ساڵە، 10 ساڵە چاو. خزمەت گوزاری لە بۆ دەبێن. 10 ساڵە نەتکردە، تازە دەتەوێ بکەی 10 ساڵە. ئەمن سارەکە محافظم 20 سارە و عاردانە تەوزیع کرایە، بەڵێ دەکرێت و دەشیکەین. بەڕاستە؟ دەوێری ئەوانە، ئەو مافیانە؟ ئەمە لە وڵاتی مافیانە، مافیا هەبی ئەتوو جەماعاتەکەتن. باش، ئەمە چمان کردی؟ ئەمە لە حزبەکەت با بێدرم ئومێد لەو ئەوروپای ئەوی ئەنفالی بە جینۆساید ناساندیە، ئەمە بووینە، ئەوی دەکەویتە دوو سەفارەتی تورکی و ئەردۆغانی، ئەمەینا. والله ئەنگۆ ئەکبەر، ئەنگۆ لە ئەنفالچیەکان ئەنفالچی ترن، ئەنگۆ ساقیتن، ئەنگۆ چەند کەسێکن یعنی بەبێ مۆرالی کە زۆر باسی مۆرال دەکەن، بەبێ مۆرالی پەلاماری پیرۆزیەکانی ئەو وڵاتە دەدەن. وەکو چمان کردی؟ قەی ناگەنە ئەمن وەکو ژورنالیستێک جێ لە کەسێکی محافزێکی وا بەڵتەچی ڕادەگرم. ئەتوو دوو ڕۆژنامەت نەخین، تۆ ڕۆژنامە نووسی چی؟ چێ عینوانەی دایتە تو؟ ئێ باش، ئەمن پێ دەرم هەویە لۆ دەرد، هەویە لۆ دەینم. کاچی من ئومێد ئەتوم والی چەندی ئەمن؟ تەزویرە، ئەتوو کابرایەکی ساقیتی. دەزانی ئەمن نامەوێ بێمە ئاستی ئەتەکێتی محافزەکی بەڵتەچی. والله ئەمنیش وەختم نییە لەگە کەسێکی ساقیت قسە. باشە، دەزانی ئومێد، ئەمن لە 92 دەستەی نووسەرانی جەریدە بوویمە، دەزانی لە 92 کە ئەو حکومەتەی تو ئیجازەی دایتێ. ئەتو ڕەنگی منداڵ بی ئەو دەمی کەلانێت دەکرد ئومێد خۆشناو. ئێ بەس ئەمن ئەو دەمی دەستەی نووسەرانی ڕۆژنامەی ڕێگای ڕەنجدەران بووم بە قوربان ئەمە خاوەنی کتابی خاوەنی کارت کرد لە هەر چ کارت کرد بی ئینسان قابیلی ئەوەیە گۆڕانکاری ئێ باشە باش خۆ خەڵک نییە تفو نەعلەت لە من دەکات تفو تفو نەعلەت لە تو دەکات لە بەرپرسەکانی تو دەکات خۆ خەڵک نییە وەڵایی ملیۆنان کەسیش تفو نەعلەت لە تو لە ئەمسالی تو دەکاتن. ئێ وەڵ ئەوە لەو فەیسبووکەی خۆتان بڕۆ سەیری کوردستان 24 بکە بڕۆ سەیری هەموو لەوانەیە 92 پیاوەکی عەقڵ و تێگەیشتوو بەس ئێستا خوای گەورە وەی کردە بوویە کابرایەکی شێت و نەزان مەجبووری باشە شێت و نەزانی من لە چییە؟ شێت و نەزانی من لە چییە؟ ئەوە ئەمن لەو ئەوروپایی خەم لە کوردە خۆم لەو ئەوروپایی کێشەیە کورە برا کورە بابە خەڵک لەسەر کۆمێنت لە کنەنگۆ دەگیرێ ئەی هاوار خەڵک لەسەر کۆمێنت گیرایە ئەتو جورئەت دەکەی بچێ ناو مەحکەمەی برێ وەرە شێروان سوینبل لۆ 11 ساڵە لە ژۆرەیە لۆیە لۆ ئەو هەموو هەن دەوێری بچێ ناو زیندانی ئاسایش قانون دەوێری وەرە پیاو بە جەنابت لەو وەرە لەو ئەوروپایەی لێ بڕۆ بێ ئەدەبیەکی بکە بەرامبەر ئەو سیادەی دەوڵەتە بەرامبەر ئەو دەوڵەتە بزانە لە زیندان دەری ئەجە 11 سال لە ژۆرێت دەکا بەبێ مەحکەمە 11 سال لە ژۆرێت دەکا بەبێ مەحکەمە. ئێستا ئەبێن ئەمن نامەوێ لەسەرت قەپات کەم حەز دەکەم قەپات کەی ئەمن جوابی تو نادەمەوە تو کابرایەکی وەڵا قەپات ناکەم من دەمەوێ ئەو محافزە بەڵتەچی ئەو هالە خەڵک بزانی خاوەن چ ئەتەکێتەکی ڕۆژ سیا گفتوگۆیە. کاتم نییە. ئەو کاتەی دەدەم ئەو قسە بێ مانایانە بکەم لەگەرە تو ئەمن دێم خزمەتی خەڵکەکەی خۆم دەکەم ئەوە خزمەتە خەڵک ئەوە خزمەتی خەڵکە ئەوە خزمەتی خەڵکە ئەو هەموو خەڵکە ڕۆژانە سە تەلەڤزیۆنی قسەتان پێ دەر وەڵا قەپات ناکەم ئومێد خۆشناو قەپاتیش بکەی دەرێم جوابی پرسیاری من ندی نە کوردی نە دڵسۆزی نە کورە بابە دانیشین ئەنگۆ لەگە جێشی تورکی دەڕۆن سێ بەشی کوردستان تەسلیم ئەتو چ هەویەی وەتەنیەت بە ئێمە دەفرۆشی تو حزبەکەت جەیشی داگیرکەر مایە بە پێشی نەکەوی. ئومێد قسەک فێرە ئەتەکێت بە عەیبە عەیب ئێستا ئێستا گەن ئێستا تایشەکەی پارتی نمای قوتابیان نمای ئێستا تو محافزی کاکە تێدەگەی ئەو دەنگە لەسەر دەبتە دوکومێنت. کاکە دامان نا. ئێ دامان نە کورە شێت ئینسانێکی مەزنە لەبەرەوەی بەریئە بە قوربان ئەتو تێدەگەی لەو شتان ئەتو زانی سەگ چەند مەزنە ها ئەتو تێدەگەی سەگ چەند مەزنە بەراعەتی هەیە بەراعەت ئەی وایە وا کو خۆتان دەینە ڕێزی سەگی سەگ تاوانی نییە. سیفاتی حەیوانی هەر بگری مەزن نامینێتن قەپات کە دێک وەڵا قەپات ناک وەڵا بڵاو دەکەم و خلاص وەختم نییە لەگەر ئینسانێکی ساقیت و حاقد قسە بکەم و قەپات کە و پیاویش بە هیچی مەبڕە و هەمووی بڵاوکەوە ئێ باشە باش خۆ من چ زەرەرەکەمەوە چ بڕ زەرەرەکەم ئومێد دەرێم محافزەکی بەڵتەچی وامان هەیە ئەوە لەو هەولێرەی جێگای داخە ئەو بەو زمانەی ئەبەو زمانەی ئەبەو زمانەی خزمەت دەکەی ئەوە گەنجی هەولێرە فێرە چ دەکەی ئەو گەنجی هەولێرە فێرە چ دەکەی بەس بەم برێ حزبەکەت ئەخر لە ئەو هەموو جوێنە ئومێد یەک شت بزانە دار و بەرهەسی جوێن بە دایک خوشکمان دەکا ئێستا ئەمە تێگەشتن بەر ئەوی مەسوولی و چینگۆی هەیە ئەنگۆ پێیان دەڵێن وەرە ئەی هاوار معافزەک خاوەن ئەو ئەتەکێتە بی ئەوجە دەبی ئەو ئەو جەماوەرەکەن جەماوەرەکەن کورە بەچ ساقیتم پارتیم ساقیت بم لە بەرەی دەسەڵاتم دزم سەبر سەبر نۆتی قسەت هێدی بکە فێر بە فێر بە. ئوسلوبم بەکار بینابایە ڕۆژانە لە سایت و چم کردیە چم کردیە چم کرد والله وبالله چت لە دەست هات بە دەت کرد بەس ئەمن هیچت لەگەر ناکەم پێت دەرێم ساقیتی جوابی ساقیت نادەمەوە کە ئاخر ساقیتی چی چی خۆم دەکەم تا ئەو قەپاتی کرد لە ترسان ئە قەپاتی کرد بەبێ ئەوەی دەستنیشان بکە بە چ ساقیتین بەبێ ئەوەی دەستنیشان بکە کە ئێمە ساقیتین یان ئەوان هاوڕیانەوە دەبینن ئەو ئەتەکێتی ویستم لەگەڵی قسە بکەم لەسەر کەیسی هەشتی عەسارۆک، ڕەشکین، ئەو هەموو لافاوەی لە هەولێرێ، ئەو هەموو ستەمەی لە خەڵکی هەولێر دەکا، ئەوە جوێنی بازاڕی بە ئێمە دەدا، جوێنی بازاڕی بە ئێمە دەدا، ئەوە مەحافزەکەیە. من داوای لێبوردن دەکەم ئەگە یەک دوو شەم بەکار هینابی، بەڵام لە کۆنتڕۆڵی دەرچواندم لەبەر ئەوەی خۆش نییە، بەڵام ئەو محافزە بەڵتەچیەمان هەیە. ببینن.